لە بیابانێکی وشکی شاری بەیەز کە دەکەوێتە 800 کیلۆمەتری باشووری ڕۆژاوای جەزائیرەوە، مزگەوتێک بە ناوی مزگەوتی موەحیدین و لە ژێر گڵی بیابانەکەدا دروست کراوە. مزگەوتی موەحیدین ڕووبەرەکەی 200 مەترە و بە قوڵایی 6 مەتر لە ژێر بیابانەکەدایە. زۆرێک پێیان وایە ئەو شوێنە دەبوو شوێنی گۆڕستان بوایە. چۆن خەڵکی ئەو شارە بۆ مزگەوت هەڵیان بژاردووە، ئەوەش هۆکاری خۆی هەیە. مزگەوتەکە تەنیا دەرگایەکی بچووکی لەسەرەوە هەیە و لەوێوە نوێژخوێنان بە چەند قادرمەیەکدا دەچنە خوارەوە. زۆرێک لەو کەسانەی دەچنە نێو مزگەوتەکەوە، بەهۆی هەماهەنگی و دیوار و قادرمە و ستوونەکانی مزگەوتەکە هەست بە کارامەیی و کاری ئەندازەیی دروستکەرانی مزگەوتەکە دەکەن. مزگەوتی موەحیدین بەشێک لە مێژووی جەزائیر و مێژووی خەباتی گەلی جەزائیر لە دژی داگیرکاری فەڕەنسا پیشان دەدات کە بۆ ماوەی 132 ساڵ ئەو وڵاتەیان داگیر کرد و ئەوانیش بۆ پاراستنی شوناسی ئیسلامی و بەرپاکردنی سروتە ئاینیەکانیان ڕێگای جۆراوجۆریان گرتووەتە بەر، بە تایبەتی دوای ئەوەی فەڕەنسا هەندێک لە دروشمەکانی موسوڵمانانی قەدەغە کرد. بۆ ئەوەی موسوڵمانانی جەزائیر لە چاوی داگیرکەرانی فەڕەنسی بەدوور بن و نوێژ و سروتەکانی دیکەی ئاینی ئیسلام بەرپا بکەن، لە سەرەتاکانی ساڵی 1930 دا مامۆستایەکی ئاینی شاری بەیەس بە ناوی شێخ محەمەدی کوڕی بەحوس بڕیاری دا مزگەوتێکی نهێنی دروست بکات. شێخ محەمەد بەحوس بۆ دروستکردنی مزگەوتەکە سوودی لە سەرەتاییترین کەرەستە وەرگرتووە و ئاماژە بەوە دەکرێت لە هەڵکەندن و داتاشینی دیواری مزگەوتەکە سوودی لە جۆرێک بەردی تیژ وەرگرتووە کە لە ناوچەکەدا هەبووە. بۆ ماوەیەکی دوورودرێژ ئەو مزگەوتە لە چاوی داگیرکاری فەڕەنسی بەدوور بوو، لە ماوەی داگیرکاریدا توانی 375 مامۆستای ئایینی پێبگەیەنێت و ژمارەیەکی زۆریشیان پەیوەندییان بە بزووتنەوەی ڕزگاریخوازی گەلی جەزائیرەوە کرد. دوای دروستکردنی مزگەوتەکە بۆ ماوەی 20 ساڵ واتە تا ساڵی 1950 لە چاوی داگیرکاری فەڕەنسی بەدوور بوو، دواتر فەڕەنسییەکان هەستیان پێکرد و شێخ محەمەدی کوڕی بەحوسیان دەستگیرکرد و سزای بەزۆرەملێ مانەوە لە ماڵەکەی خۆیدا بەسەریدا سەپێنرا و لەو دۆخەشدا مایەوە تا ساڵی 1954 کۆچی دوایی کرد. ئێستا مزگەوتی موەحیدین وەک ڕەمزێکی بەرگری گەلی جەزائیر ماوەتەوە و ساڵانە بە هەزاران کەس بۆ نوێژکردن سەردانی دەکەن، وەک وەفایەکیش بۆ شۆڕشگێڕان و ئازادیخوازی وڵاتەکەیان کە لەو سەردەمەدا نوێژ و مزگەوتیان لێ قەدەغە کرابوو، مزگەوتەکانیان خاپوور دەکران و بۆ کەنیسە دەگۆڕدران. اللە اکبر اللە.